فيما ضمنته الموازنة العامة الاتحادية تم معالجة مطالب إقليم كردستان لە چوارچێوەی بودجەی گشتیدا بە شێوەیەکی ڕوون داواکاریەکانی هەرێمی کوردستان چارەسەر کرا کە تایبەتن بە موچەی فەرمانبەرانی هەرێم و چاودێری کۆمەڵایەتی و موچەی هێزەکانی پێشمەرگە. ئەوەش بە شێوەیەکی ڕوون و بە پابەندبوونی حکوومەتی ئیتیحادی لەگەڵ پابەندبوون بەو دەقە دەستوریانی کە پەیوەندیان بە هەرێمەوە هەیە. لە یەکێک لە بڕگەکاندا بڕێک پارە تەرخان کراوە بۆ شاری هەڵەبجە بۆ دروستکردنی هۆڵێکی نمونەی لە زانکۆی هەڵەبجە، واتە ئەو پێوەرە پەیڕەو کراوە بۆ مامەڵەکردن لەگەڵ دانیشتوانی هەرێمی کوردستان کە شایانی ئەوەیە لەلایەن حکوومەتی ئیتیحادی و پەرلەمانەوە بارودۆخی ئابووری سەختی لە بەرچاو بگیرێت، بەتایبەت بۆ موچەی فەرمانبەران و شایستەی جوتیاران و یاخود سەختی ژیان و گوزەرانیان. پێویستە حکوومەتی ئیتیحادی و پەرلەمان پابەند بن بە چارەسەرکردنی سەرجەم ئەو کێشە ئابووریانەی کە ڕوبەڕووی هەرێم بوونەتەوە، وەک بەشێک لە کۆی گشتی ئەو کێشانەی کە ڕوبەڕووی عێراق بوونەتەوە. من الحكومة الاتحادية ومن مجلس النواب